بەڕێوەبەرەکان چۆن مامەڵە ئەکەن؟ لە جیهانی کارکردندا هەمیشە بەڕێوەبەرەکان هەوڵ دەدەن باشترین و لێهاتووترین کارمەند هەڵبژێرن، لەگەڵ ئەوەشدا چەند داواکارییەکیان لێ دەکەن، بۆ نموونە دەیەوێت کارمەندەکەی کەسێکی ڕاستگۆ و لێهاتوو بێت، دەستپاک بێت و متمانەی خۆی لەدەست نەدات، بەڵام ئەی لە بەرامبەردا کارمەندەکان چییان لە بەڕێوەبەرەکانیان دەوێت؟ لە ئەمریکا توێژینەوەیەک سەبارەت بە پەیوەندی نێوان کارمەندان و بەڕێوەبەرەکانیان ئەنجامدرا، کە تێیدا پەڕاوێکیان بەسەر 500 کارمەنددا دابەشکرد، داوایان لێکردن کە ئەوە بنووسن کە دەیانەوێت لە بەڕێوەبەرەکانیاندا بیبینن. لە دوای تەواوبوونی پرۆسەکە و لێکدانەوەی ئەنجامەکان، گەشتن بە نۆ خاڵی سەرەکی کە کارمەندەکان داوایان کردبوو، یەکێک لە گرنگترین ئەو خاڵانەش ڕاستگۆیی بوو. کە بە ڕێژەی 90% ی کارمەندەکان ئاماژەیان بەو خاڵە دابوو، چونکە پێیان وابوو کە درۆکردن شاردنەوەی نهێنی ڕاستگۆیی و پەیوەندی نێوانیان دەکوژێت. لە دوای ڕاستگۆیی، دادپەروەری بە پلەی دووەم دێت لە لیستی داواکارییەکاندا، کە بە ڕێژەی 89% کارمەندەکان دەیانەوێت کە بەڕێوەبەرەکانیان لە هەموو کارەکاندا دادپەروەر بن، بە یەک چاو سەیری هەموو کارمەندەکانیان بکەن، چونکە ئەگەر وا نەبێت ئەوا مافی زۆرینەیان دەخورێت و متمانە یەکێکی تر بوو لەو خاڵانەی کە 86% ی کارمەندەکان دەیانەوێت لە بەڕێوەبەرەکانیاندا هەبێت، بە پێچەوانەشەوە ئەوانیش متمانەیان بە کارمەندەکانیان هەبێت. هەروەها بە ڕێژەی 84% ی کارمەندەکان ئاماژەیان بە خاڵێکی تر داوە کە ئەویش ڕێزگرتنە. بە ڕێژەی 84% کارمەندەکان داوایان کردبوو کە بتوانن لە هەندێک لە خاڵەکاندا پشت بە بەڕێوەبەرەکانیان ببەستن، چونکە ئەگەر ئەوان نەتوانن پشتیان پێ ببەستن ئەوا پەیوەندییەکی پتەو لە نێوانیاندا دروست نابێت. هەروەها خاڵێکی تر کە زۆرینەیان بە ڕێژەی 77% لایان گرنگ بووە هەماهەنگی بووە، چونکە دەیانەوێت بە کۆمەڵ و لە تیمێکدا کار بکەن، پێکەوە بیروبۆچوونەکان و پێشنیارەکانیان ئاڵوگۆڕ بکەن تا بتوانن بگەنە ئەو ئامانجەی کە هەیانە. 76% ی کارمەندەکان ئاماژەیان بەوەداوە کە دەیانەوێت بەڕێوەبەرەکانیان کەسانی مەرد بن، لەبەرئەوەی زۆرجار کارمەندەکان ماوەیەکی زۆر زیاتر لەسەر کارەکانیان بەسەر دەبەن لەوەی کە لەگەڵ خێزانەکانیاندا بەسەر دەبەن، بۆیە ئەوان کەسێکی ساختەکاریان ناوێت. پێزانین یەکێکی تر بوو لەو خاڵانەی کە بە ڕێژەی 74% ی کارمەندەکان داوایان دەکرد کە بەڕێوەبەرەکانیان بە ماندووبوون و کارەکانیان بزانن. ئەگەر تۆ ئێستا بەڕێوەبەرێکی گوێ لەم ڤیدیۆیەی ئێمە دەگریت بیر بکەرەوە دواجار کەی بوو کە بە یەکێک لە کارمەندەکانت وت سوپاس یاخود دەستت خۆش بێت؟ لە کۆتاییدا 74% ی کارمەند داوایان کردووە کە بەڕێوەبەرەکانیان لەو جۆرانە بێت کە بتوانێت لە کارمەندەکانی تێبگات، کاتێکیان بداتێ بۆ قسەکردن، هەروەها وەڵامی هەبێت بۆ هەموو شتەکان. واتە ئەبێت بەڕێوەبەر بە هەموو جۆرێک لە جۆرەکان لە کارمەندەکانی زیاتر بزانێت.